دیقەتان نابێ پۆستم لەسەر و سیارە زەردە کردووە، بەڵام سلوبی جوان جنێو نایەم دانابەزمە مستەوای جنێوان و شتانە. کابرا لەو لاوە ناوی ناڵم چکم ئەوانە پچووکن با گەورە نەبن. لەو لاوە ئاگری گرتووە پۆست لەسەر پۆستەکە و جنێ و لەسەر جنێ و بیە بە قوربان. ئێوە مستەوای منتان نییە، نەخۆتان، نە سەیارەتان، نەمادیتان، نە شخصیەتتان، نەمەعنەویتان، هیچتان دێگەی. ئێوە کەسێکی حەسوود و بەغیلن بە پەنجەکانی دەسەژمێرن. چاک ئەزانی ئەڵێم چی تۆ بووی من بە بەڵگەەوە هەموو شتێکم لای بەس وەکو تۆ شت بڵاو ناکەم وەکوم ناڵ بە بەڵگەەوە لامە سەڵتی تۆ کە ئێستا زەمی منەکەی سەڵتی تۆم لایە بە بەڵگەەوە داوای 1200 دلار پارەم لێەکەی کە ویستێ سیارەکەت دەزویتکەی داوای 12 وەرەقەو لە من کرد بیرێ نەچێ بە تەسویرەوە لامە من بووم سیارەکەی تۆم کوژانەوانێ ڕزگارم کردی پیاوەگەر پیاوەتی شکرد با باز نەکرێ باش نیژەڵەمە شۆمبی لاوایە ئەژڵێن ئەگەر پیاو پیاوەتی کرد پیاو خراپ دەرەسێ ئەوە ڕێک منم لە هەردوو جەژنەکە بوو یعنی بە بەڵگەوە بە تەسویرەوە لامە بە شایەتی 20 نەفەر کەس هاتی سیارەکە وەستان لە تەنیش سیارەکەم یەک پارچە ئاگر بوو لەناو 20 نەفەرە ئەم شخصە سیارەکەی تۆی کوژانەوە ئەم حەریقە شایەتی ئەو ڕاستیە یاتە هان هیچتر سوورە گێچەکەی باشە بەس من تەسویر دانانێم من ڤۆیسی تۆ دانانێم کە تۆ داوای پێم خۆشە ئێوەی خۆشەویست شایەتی ئەو مۆزوعە بن سەیری سناپەکەی من کە لەسەر سیارە زەردە کراوە کە هیچ مافێکی بەو شەخسەوە نییە و فرۆشتا و یەکێکی تر کڕیوێتی لەگەڵ مقارنەی سناپەکەی ئەوە بزانن مستەواکان و ئاستی شخصیەتەکان چۆن دەرەکەوێت بەو جنێ و دابەزین و یعنی کابرا وەصفی خۆیەکە شخصیەتی خۆی ئەڵێ من ئاوا نزمم خۆی خۆی وەصفی خۆیەکە من نیم ئەو خەڵکە نییە خۆتی خودی خۆت و دڵنیاتەکەمەوە لێرەوە نەتۆ ئەوانەی وەکو تۆشن هەزارەهای وەکو تۆ بەرەو ڕوو ناوێری ئەو جنێوانە بیت بەرەو ڕوو بەس لە پشتی کامێرەکانەوەی کەن من ئاکشنم هەیە لە پشتی کامێرۆ هەر قسە ناکەم وەکو تریش ئاکشنم هەیە تێگەی ئەوە ڕاستییە وەک هەموو جار وتم ئەمانە مەجموعەیەکن بە پەنجەی دەسەژمێرێن لە بەغاالەت و لە حەسادە تا دەرەجێکی ئەعلاتان بۆ خۆتان تۆمار کردووە چ لە لای منیش چ لە لای خەڵکیش خودی خۆشتانە و ڕاستیە باشەزان بەس وەکو منتان پێ ناکرێ هەڵساوان بەم ئیشانە بیکە نمونەتان زۆر بێ پێم خۆشە ئێوە ئاوا زڵدی منن چکم من پێی ئەڕۆمە سەرەوە من پێی ناڕۆخ ئەڕۆمە سەرتر زۆر لەو تەبەقەیە سەرتر کە ئێوە تەوقعی ناکەن تێگەی نمونەتان هەر زۆر بێ لێرەشەو پێتان ئەڵێم سیارەشم بێتەوە من لەگەڵ ئەوە یاری ناکەم ئێوە یاری هەر نازانن چی هەر نازانن ئێوە حەستان لە شەڕە جنیەوە مستەوای خۆتان پشانی خەڵکێن کە ئێوە ئاستان لەکوایە سیارە بە هەمووی بە هیچ شێوەیە من ئێستا وام لێ هاتووە لە کوردستان کابرا زۆر زۆر بە شەخصیەت نەبێ سیارم ناخەمەتەنیشی سیارەکەی ئەگەر سیارەکەی قوتی هەبێ یاخود قوتی نەبێ چون شخصیەتی خەڵکەکان نەخوێنمەوە بۆ یاریکردن لەگەڵیان مەعەلەسەف لەگەڵ ئێوەیە هەرگیز شتی وان نیە سیارەم هەر نایڵم دووبارەش یەکەمەوە گەر بێت و سیارەکەم تەواو بێت بە شوێن قوتی سیارەی ترا ناگەڕم یاری لەگەڵا بکەم ئیتر ئەبێت لە مەودووە بە شوێن شخصیەتی سایقەکەی گەڕێم بڵێم بزانم چه شخصیەتێک کە تا بتوانم یاری لەگەڵا بکەم ئێستا هەر بۆ نمونە و دکتۆرەی بەسڕە من حەزەکەم سیباقی لەگەڵا بکەم کابرا دکتۆرە تێگەی بەڵام خولیای سیباقی هەیە وەکو من باشە کابرا جنێو نایە لەبەرەوەیش لەو ئاستەیان نییە لەو شخصیەتیان نییە مامۆسای جامعا هەبووە تەلەفۆنی بۆ کردووم لە بەغا تێتی هەشت کاتێک هاتی سیارەت کە تێنایە بەغا من حەزەکەم سیباق لەگەڵ تۆیان بکەم ئەم جۆرە شخصیەتانە جوانن بچیتە تەنیشتیان ئەو یاریە مدعەیەکی خۆشی هەیە بەس لەو ئاستەی ئێوەیە هەرگیز یا هەرگیز ئەو هەر قسە کرد هەر بینینتان جوان نییە چ جا یاریکردن لەگەڵتان کمەوە یاری ناکەن ئەلێرەوە کۆتایی پێبێنم و زۆرێکی شم لایە لە سناب تکاتان لێکم مەسجم بۆ منێنۆشتی و کابراییان بۆ منێرن تکاتان لێکم